ئەمڕۆ نوێنەری پۆلیسی پاسەوانەکانی بارگا حزبەکان لە بارگای کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیوعی کوردستان کۆبوونەوە، ئەوەی کە ئەوانی کۆکردەوە پرسی بڕینی پاشەکەوتکردنی ئیجباری بوو لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە لە موچەی پۆلیسی پاسەوانی. ئەمڕۆ ئێمە وەکو نوێنەری شەش لایەن لە گەرمیانە کۆبوونەوە لەگەڵ پاسەوانەکانە بۆ ئەوەی پشتیوانیان بکەین بۆ ئەوەی داوای مافی ڕەوای خۆیانەکەن ئەویش پاشەکەوت نەکردنی موچەکانیانە بە ڕێژەیەکی زۆر. پۆلیسی پاسەوانەکانی شەش حزبی کوردستانیە دەڤەری گەرمیان جەختیان لەسەرەوە کردەوە کە گەر بێت و حکوومەت وەڵامیانە داتاوە ئەوە ڕێگەی خۆپیشاندان دەگرنە بەر. ئێمە وەکو پۆلیسی پاسەوانەکان لە گەرمیان هەموو سرجەم لایەنەکان کۆبووینەوە داوای مافی خۆمانەکەین. ئەو پاشەکەوتەی لە پۆلیسی پاسەوانەکان ئەکرێت لە هینی وەزیرێک زیاترە. بۆ نمونە 1960 لە پۆلیسیەک دەبدرێت. دوای ئەو پۆلیسانی کە پاسەوانی بارەگاکان سرجەمیان لە 1970 پێشمەرگە بوونە. سرجەم ئەم پۆلیسانە چوونتە کەرک و چوونتە دووسخڕمات و چوونێتە جەرەوە لای عنی لە جەبهەکانی بەشداریمان کردووە. بۆ مۆزیعی بندیواریش با حکوومەت لوژنەیەک دەربکە و بندیوارەکان پاکۆ بکە و لە هەر جێگایەک بندیوار هەبوو هەمی هەبوو موچەکەی بڕێت. پۆلیسەکانی پاسەوانی دەڵێن حکوومەتی هەرێم و وەزارەتی ناوخۆ لە 1960ی موچەکەمان دەبڕێ، ئەوەش بۆ تە هۆکاریەوەی کە گیرفانمان خاڵی بێ و تەنانەت کاری پاسەوانیشمان پێ نەکرێ. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.